ماوەی سێ ڕۆژە سەرۆکی فەرمانگەی دادگای تێهەڵچوونەوەی گەرمیان و ژمارەیەک لە دادوەر و داواکاری گشتیی فەرمانبەرانی دادگاکە مانیان گرتووە و تا ئێستا ئەنجوومەنی دادوەری و سەرۆکی داواکاری گشتی وەڵامی داواکارییەکانی نەداونەتەوە. مانگرتنی ئەو دادوەرانە وەک خۆیان دەڵێن دژی دەستوەردانە لە کاروبارەکانیان و نەمانی سەروەری یاسا و وەرگرتنی بەرتیلە لە دادگاکان، بۆ ئەو مەبەستاش سکاڵایەکیان ئاڕاستەی ئەنجومەنی دادوەری گشتی کردبوو، بەڵام لەجیاتی بەدواداچوون و وەڵامدانەوەی سکاڵاکەیان لەلایەن ئەنجومەنی دادوەرییەوە کۆمەڵێک تۆمەتیان دراوەتە پاڵ و سزا دراون. بەڵێ ئێمە ژمارەیەک دادوەر و ئەندامانی داواکاری گشتی لە سنووری ئیدارەی گەرمیانەوە بۆ ماوەی سێ ڕۆژە مانگرتنمان ڕاگەیاندووە لە دەوام لەبەر ئەو بارودۆخ و لەبەر ئەو سزا جەماعیەی کە لە ئەنجومەنی دادوەری بەرامبەر بە ئێمە دەرچووە لە پای ئەوەی کە هەڵوێستێکمان بووە داوامان کردووە کەوا کۆمەڵێک بابەت هەیە پێویستی بە لێکۆڵینەوەیە لە سنووری دادگاکانی گەرمیانە داوامان کردووە کەوا ئەنجومەنی دادوەری وەکو مەرجەعی هەموومان کار بکا بۆ بنەبڕکردنی ئەو دیاردەیە کەچی لە دوای لە دوای هەوڵ و تەقەلایەکی زۆر چ بە کۆبوونەوە چ بە نووسراوی فەرمی چ بە بەڵگە لە پای ئەوەی کە ئیجرائات بکرێ و لێکۆڵینەوەیەک لە بابەتەکە بکرێ لە ڕێگەی تەنیا قازییەکەوە کە سەرپەرشتیاری دادییە لە سلێمانی پانزە دادوەر پاش ئەوەی سوێند دران بە سوێند خواردنەوە هەرچی ڕاستیەکان بوو خستمانە ڕوو کەچی نازانین بە چ جۆرە ڕاپۆرتێک کە پێشکەشی ئەنجومەنی دادوەری کردووە کە بەبێ ئەوەی ئێمە لە ناوەڕۆکی ڕاپۆرتەکە ئاگەدار بین سزایەکی بە کۆمەڵمان بۆ هاتووەتەوە کە کە بەبێ هیچ بنەمایەک بەبێ هیچ هۆکارێک بەبێ ئەوەی هێشتا ئێمە ئێمە بڕیاری سزاکەمان بینیبێ. لە وەڵامی داواکاریی ئەو دادوەرانەدا، سەرۆکی داواکاری گشتیی هەرێم بە نووسراوێکی ڕەسمی داوای شکاندنی مانگرتنەکەیان لێدەکات و هەڵوێستەکەیان بە پشێوی ناودەبات، هەروەک هەڕەشەی گرتنەبەری ڕێوشوێنی یاساییشیان لێدەکات. بۆیە ئێمە ئێستا داوا ئەکەین کە لیژنەیەکی محاید بێن گوێمان بگرێ و هەروەها داوای دیدارێکی بەڕێز سەرۆکی هەرێمی هەرێمیشمان کردووە بۆی لە نزیکەوە ئێمە کێشەکە بگەێنین بۆ ئەوەی کۆتایی جەزری بەم بەم کێشەی کە هەیە لە گەرمیان بدرێەوە زەرەر لە خەڵکی دەڤەری گەرمیان نەدرێ. دادوەرێکیش پشتیوانی بۆ داواکاریی ئەو دادوەرانە ڕادەگەیەنێت و دەڵێت، لە مێژە داوای سەربەخۆیی دەسەڵاتی دادوەری دەکرێت، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ دۆخی دادگا و دەسەڵاتی دادوەران تووشی کێشە دەبێتەوە. تەبعەن ئێمە لە واقیعدا دەمێکە داوا دەکەین هەوڵ داوا دەکەین کە دەسەڵاتی قەزایی دەبێ سەربەخۆ بکرێ و مومکین نییە ئەم وەزعە بەم شێوەیە بەردەوام بێ و هیچ دەوڵەتێک هیچ کیانێک ئەگەر دادپەروەری تیایدا مەیسەر نەبێ و دەسەڵاتی دادوەری تیا سەربەخۆ نەبێ بەردەوام نابێ. مانگرتنی ئەو دادوەر و داواکارە گشتییانە کە پێکهاتوون لە پانزە دادوەر و داواکار و جێگری داواکاری گشتی، وەک خۆیان دەڵێن بەردەوام دەبێت تا کاتی هەڵوەشاندنەوەی فەرمانی سزادان و گواستنەوەیان، ئاماژە بۆ ئەوەش دەکەن لە ئەگەری بەدەمەوە نەهاتنی داواکارییەکانیان و وەڵام نەدانەوەی سکاڵاکەیان هەڵوێستی دیکەیان دەبێت. هاوار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.